پیامێکی گرینگی گەیاندۆتا عێراق لا ڕێگای وەزیری دەرەوەی عێراقەوە ئەمریکا پیامی گرینگی گەیاندۆتە بەغدا فواد حسین وەزیری دەرەوەی عێراق ڕایگەیاندووە لەگەڵ ئەلێنا رۆمانۆسکی باڵیۆزی ئەمریکا لە عێراق کۆبووەتەوە نامەی گرینگی ویلایەتە یەکگرتوەکانی ئەمریکای ڕادەست کردووە فواد حسین دەڵێ ئەو پەیامە لەلایەن حکومەتی ئەمریکاوە بۆ حکومەتی ناوەندی عێراق نێردراوە لە داتوشدا هەنگاوەکان لەبارەی پەیامەکەوە دەنێن ناوبراو ئامادەن بۆ ناوڕۆک وردەکاری پەیامەکە بڵاو بکاتەوە ئەو پەیامە لە کاتێکایش شوی رابردو امریکا ایرشی چری کردوته سر بارگکان حزب الله لا بابلو انبار لا کردانه وجد العراق خواستکان بوکشانو امریکیکان زیاتر بون ازا میلیشیا شیعکانی عراق دانوید امریکیکان لا خاک عراق در بچن هر وها حکومت عراقی اشتاله پیویسناکا لا دروی سیاستی حکومت عراقی هیچ کسی گیتر هیچ هنگاویک بنه چونکا حکومت عراق بفرمی لا رگی یاسایی و مامالاگ لگال امریکا کانکاو اوانی تر دشی برجوندیا استراتیژی و نشتیمانی و سروریکانی عراق بیویستا چالاکی اکانیان را بگرن چونکا با پی یاسای عراقی وک تیرورست دناسین رد